لەوانی هەولێر دوای دیاری لە ئەنجامی باش تووشی یەکەم شکستات نزاخۆر سەرکەوتنێکی گرنگی بەسەر قوۆجەوەی ڕکابەری تۆمار کرد لە یارەکانی هەفتەی سیازدەی خولی نایابی عێراق بۆ ئاستی لاوان نزاخۆ میوانداری قوۆجەوەی کرد لە نیوە یەکەم یارەکە کوڕانی خاوەن ماڵ باشتر دەرکەوتن لە ڕێگەی فواد ڕەمەزان و نەشوان خالید و هەیسەم ئەحمەد سێ گۆڵ یەک لە دواییشیان تۆمار کرد نیوە یەکەم بە مەنجامە بە کۆتاهات لە نیوەی دووەمیش زاخۆ پارێزگایی لە گۆڵەکەی کرد و هیچ گۆڕانکاریەک بەسەر ئەنجام یارەکەدا نەهات لاوانی زەخۆ بە سێ گۆڵی بیوەڵام براوە بوون لە یارییەکی دیکەشدا لاوەکانی هەولێر بوونە میوانی تەلەبە و بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵی گێرەکەیان پێدۆڕاندن سەر ڕای شکستەکەی لاوانی هەولێر بە 28 خاڵ لە پلەی یەکەمی کۆمەڵەکەیان مانە و لاوانی زەخۆ شیوای گەیشتنی بە قۆناغی داهاتوو بۆ خۆی زیندوو کردەوە بە 15 خاڵ لە خانەی پێنجەم دێت